تەندروستی کۆیە ڕایگەیان توش بوویەکی تای خوێن بەربوون جیانی لەدەستدا. بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی کۆیە ئاشکرای کرد. هاوڵاتیە کە یەکەم توش بووی تای خوێن بەربوونە لە سنوورەکەیان. ئابڕۆی جیانی لەدەستدا. شیروان جەلال وتەبێژی تەندروستی کۆیە بۆ میدیاکان وتوێتی ئەو کەسەی جیانی لەدەستداوە لەگەڵەوەی نەخۆشی شەکرە و گورچی لێ هەبووە. بەڵام لە پشکنینەکانی هەرێمی کوردستان و بەغداش پشتڕاستکراوەتە هەڵگری ڤایرۆسەکە بوو. ئەو کەسە تەمەنی 70 ساڵ بووە و خەڵکی سماقوڵییەوە. با پێی وتەی وتەبێژی تەندروستی کۆیە هیچ ئاژەڵێکی نییە بۆیە نازانێت چۆن توش بووە. باسی لەوە کردوە خێزان و کەسوکاری ئەو پیاوی جیانی لەدەستداوە نکوڵی لەواکەن توش بووی تای خوێن بەربوون بێت و دەڵێ سکاڵا تۆمارەکەین لە سەر تەندروستی کۆیە و وەزارەتی تەندروستی. بەڵام شیروان جەلال ڕایگەیاند کارد و پشکنینی هەرێمی کوردستان و بەغدا پشتڕاستیان کردۆتەوە. ئەوا وڵاتیە توش بووی تای خوێن بەربوون بووە. لەمبارەیەوە وەزارەتی تەندروستی ڕێنمایی کۆنتڕۆڵکردنی نەخۆشی تای خوێن بەربوونی بۆ ماوەی جەژنی قوربانی پیرۆز ڕاگەیاند. نووسراوە بەهۆی نزیکبوونەوەی جەژنی قوربانی پیرۆز بە مەبەستی کۆنتڕۆڵکردنی نەخۆشی تای خوێن بەربوون کە نەخۆشیەکی ڤایرۆسی مەترسیدارە و لابەر تۆمارکردنی چەند حاڵەتی پشتڕاستکراو لە هەندێک پارێزگاکان بۆ مەبەستە پێویستە ڕێوشوێنەی خوارەوە کە ئاماژەی پێکراوە بگیرێتە بەر. یەک، سەربڕینی ئاژەڵ لە ماڵان بە هەموو شێوەیە قەدەغەیە. سەربڕین تەنها لە شوێنی ڕێگە پێدراو دەبێت. پابەندبوونی قەساب بە لەبەرکردنی کەلوپەلی خۆپاراستن بە تایبەت لەبەرکردنی دەستکێشی لاستیک جلی تایبەتی خۆپارێزی لە کاتی مامەڵەکردن لەگەڵ ئاژەڵ یان گۆشت وا خوێنەکەی بە شێوەی تەواو لە کاتی سەرپێچی بە توندی سزا درێت. پێویستە ئاژەڵ چارەسەر کرابێ بە ڕەشاندنی قڕکەر ماوەی دوو هەفتە پێش سەربڕینەکەی. دوای سەربڕینی ئاژەڵ ئەبێ شوێنەکە پاکش بکرێت بە بەکارهێنانی گیراوەی کلۆر 0.5 دەگیرێتەوە بۆ بەکارهێنانی فاس با ڕێژەی 16 و بەشێک فاس 11 بەش ئاو. هەروەها بە ئەمان شێوە پاکشکردنەوەی کەلوپەلی بەکارهاتوو لە کاتی سەربڕین و پارچەکردنی گۆشتی ئاژەڵ. گۆشتی سوور پێویستە هاوڵاتیان لە شوێنی ڕێپێدراو بیکڕن. دەستەتوانە لە دەست کەن و ئاگادار بن دەستیان هیچ برینی نەبێت و تەختەی لەتکردنی گۆشت جیاواز بێت لە تەختەی لەتکردنی سەوزە. پاشان شوێنی لەتکردنەکە بە باشی خاوێن بکرێت. با ئاوی گەرم و سابوون دواتر پاکشکردنەوەی بە ئەمان شێوە لە خاڵی سێ باسکراوە. کوڵاندنی گۆشت لە ماوەی 3 چرکەک 30 چرکە کەمتر نەبێت. لەبەرکردنی جلی قۆڵدرێژ ڕەنگی کاڵ لە کاتی سەردانی ئەو شوێنانەی گەنەی تێدا بڵاوە. بۆیە دیار بێت هەروەها بەکارهێنانی کرێمی تایبەت بە دوورکەوتنەوەی مێرو گەنە لە لەشی مرۆڤ. بەڕێبەرایەتی تەندروستی پێویستە مانگی لەگەڵ بەڕێبەرایەتیەکانی ڤێتەرنەری و کشتوکاڵ بکەن دەربارەی ڕێکارەکانیان سەبارەت بە ڕشاندنی ئاژەڵ بە قڕکەر.